شەوانیان نۆژەنگکردنێ و هەروەسە لەسەر دەمان و جەنگکردناوێ ئەو بڕیار چاوا تێدان و ئەنسەر داخوازیە کێ بووێ. مراد دیارە لە چوارچێوەی ئەو کارانەی کە تیمی ئەندازیاری نەوەی نوێ لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بۆ نۆژەنگکردنەوەی ڕێگا و ناو شار و گەڕەکەەکان و یاریگاکان دەیکەن. ئەمڕۆ هاتوونەتە قەزای پێنجێن لێرە یاریگایەکی تارتانی یانزە نەفەریە کە هیتی پەمیلیەکان و تاکە یاریگای گەورەیە لە قەزاکە پێویستی بە نۆژەنگکردنەوە هەبوو کە وەک تیپەمیلیەکان خۆیان ئێستا سەرۆکی تیپەمیلیەکان لێرەیە و باسی شیرەوە دەکرد خۆیان نیانەتوانی نۆژەنی بکەنەوە. ئەوە ژوای کردکە تیمی نەوەی نوێ تیمەندازیارییان هاتووەتە ئێرە تاوەکو بەتایبەتی شوێنی هاندەرانی کە بە شێوازێک ئەو پلێتانەی تێکشکا بوو هەندەران نیانەتوانی بچنە سەری و لەوێ دابینیشن. ئێستا تەواوی ئەو پلێتانە وەک دەبینن تیمەکەش ئیشی تیاکە لا براون تاوەکو پلێتی تازەی بۆ بێت و بە شێوازێکی نوێ نۆژەن بکرێتەوە و بۆ وەک تیمەکە خۆیان باسی لەوە دەکەن بە شێوازێک بێت کە بەرگەی سەرما و گەرما بکرێت و بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە تێک نەچێت. ئەم یاریگایە لە ساڵی 2015ەوە دروست کراوە. کۆمەڵێک نۆژەنکاری دەوێت لە ناو یاریگاکە تیمە ئەندازیاریکە هاتووەتە ئێرە. ئەمڕۆ دەستیان کردو بەکارکردن تێیدا تاوەکو نۆژەنی بکەنەوە بە شێوازێکی باش کە هاندەران و وەرزش دۆستان و وەرزشکارانی پێنجێنش بتوانن سوودی لێ ببینن و هاوکاتیش ناو یاریگاکەش دەبەرەوەی تارتانەوە. پێویستی بەوەیە کە هاڕاوی پلاستیک یاخۆت با بڵێن ئینەکەی تای پێ ئەڵێن بکرێتە ناوی ئەبێ بکرێتە ناوی کە بەڵێن ئەوە شانداوە بۆیان دابیر بکەن تاوەکو ناو یاریگاکەش هیچ گرفتێکی نەبێت کە تیپەمیلیەکان بازەوە دەکەن لە ڕۆژی پێنجەمەوە دەورەیەکیان هەیە تیمەندازیارەکەی نەوەی نوێش بازەوە دەکەن. هەوڵ دەدەن بە زووترین کلارینەوەی نوێ لێرەیە. من قسەی لەگەڵەکەم کاگ ئەحمەدەگەربەیتە ئێرە پێمان بڵێ کە ئەمڕۆ دەستان کردو بەکارکردن کارکردنەکە کوێکوێ دەبێت بۆ نۆژەنگکردنەوەکە و چی ئەەکەن بۆ ئەم یاریگایە و شوێنی هاندەرەکانیشی سەرەتا بە خێر بێن. وەکوی بینن ئێستا ئێمە سەرخاڵی نۆژەنگکردنەوەی شوێنی مدەرەجی ناو یاریگاکەین. لەم مرحەلەی ئێستاە شوێنی پلایوودەکان کە ئەوانانی کە یاریچەکان ئەچنە سەری و قاچی لەسەردانێن هەمووی وەختی خۆی شکا بوو. بەڵام ئێستا نۆژەنیەکەینەوە دوا بە دوایەوەش پارچێک لەسەر پلایوودەکە چی لەسرە ڕەبەڵێکی دو سانتی میل لەسرە. کارەکان ئەمڕۆ دەستان پێ کردووە فریای ئەوەی ئەخن کە وەرجوانان لەم وەرزدا بتوانن سوودی لێ ببینن. لەو مرحەلە ئەمە یەکەم ڕۆژی ئیشکردنمانە. لێستا کۆی گشتی ئیشەکەمان هەمووی هەڵوەشانوە. شەڵان لە مدێشی کەمان بۆ ماوەی هەفتە کارەکە تەواو بێ و پرۆگرێسی ئیشەکەمان وایە. لێستا پلایوودەکان لابین و بایانیش دەسەکەین بە پلایوددانان و شوێنی مدەرەجەکانیش ئەو کورسیانەی کاری مشەجیع لە سەری دانیشێ کۆمەڵێکی شکاوە بێ هەمووی مجموعەیەکی بگۆڕین و دوای داینێنەوە بۆ ئاخی بکەین. شڵا لە مدێکی کەمە تەواو بێ. لەگەڵ لیژنەی تیپەمیلیەکانی پێنجێن قسەتان کرد کە ئەم یاریگایە هی ئەوانە باسییان لە چەرکەم و کورتێکی تر کرد ئەتوانن ئەوانشیان بۆ چارەسەر بکەن یاخود ئەمە لەسەر داواکاری ئەوان باسی کەم کورتەکانی تر کرا. بەڵە بەڵێ ئێستا نوێنەری تیپە لیژنە میلیەکانی تایە و ئەوانیش کۆمەڵی ئەو کەم کوڕێنەی کە باسییان کردووە بەدەم داواکانی ئەوانەوە چووین و لە ئێستاش ناوچی منەکەش کۆمەڵێک گرانوەڵی پێڵێن و هاراوانەی کە پێویستە بکرێتە ناو تاتانەکەەوە بۆ یاریچی لەسەری نەخلیستکە. ئەوانش لە بەرنامان هەیە ئەوانشەکەین و چی تریشان پێویست بوو لە هەر شوێنەکەکەیشان بێمە بوو ئێمە ئامادەین خزمەتیان بکەین. پاستەکەم کاگ ئەحمەد دیارە مراد ئەمە یەکەم یاریگانییە کە تیمی نەوەی نوێ بگاتە شوێنەکە و کەم کورتەکانی چارەسەر کا پێشتر یاریگای سلێمانی لەلایەن ئەو تیمەوە نۆژەن کرایەوە و هاوکات یاریگای چوار قڕنە و یاریگای دەربەنی خانیش کە تا ئێستش کارەکان تێیدا بەردەوامی هەیە. ئەویش هەر بە هەمان شێوە ئەم یاریگایە شوێنی هاندەرەکانی نۆژەن دەکرێتەوە و هاوکات تیمەندازیارەکەی نەوەی نوێ لە بەشێکی تری شار و شارۆچکەکان کارەکانی دەست پێ کردووە بەشێکی تەواو کردووە هاوشێوەی بەردەم باخی گشتی و هاوکاتیش چەند کۆڵانێکی ناو هەڵەبجە و بەشێکی تر لە سۆران و ڕانیە کە ڕێگریان لێکرا کارەکانیان بکەن و ئەم ڕۆژ لێرە کارەکانیان دەست پێ کردووە پێشوازیان لێکرا بەوەی کە باز دەوە کراکە ئەمە خزمەتێکە بە پێنجێن کە ئەم لیژنەی تیپەمیلیەکان باسییان لەوە کرد خۆیان نیان نتوانی ئەم کارە بکەن چونکە تێشوونەکەی لە مستەوای ئەوانان نەبوو. بەڵام ئێستا تیمەکە دەستیان کردو بەکارکردن و بڕیارە لە چەند ڕۆژێکە کارەکانیان تەواو بکەن و هاندەران بتوانن ئەم شوێنە بەکار بهێنن بۆ سیرکردنی یاری لەم یاریگایی تیپەمیلیەکان. سپاس کارزان. البەتە بە سەدەمێ
خوانیشاندن رای خروج سلیمانی ات داخلان و چگانه ما امید دیگر مداد و لسریلا تلفنی امید دم تباج با سدمن و خوانیشاندنی چنه؟ دم باش مراد من استاد لسر رجای سرکی چم شمال سلیمانیم لیرا پیشوارکانی بازیان رجای سرکی بازیان